لە زۆر شوێن لەوانەیە خەڵکی تر هەبن کە گلەیی دەکەن، دەڵێن بەشێکی ئەم کێشەیە لەوانەیە خەتای هەرێمی کوردستان بێ، بەڵام لێرەدا من حەزەکەم ئەمڕۆ زۆر بە ڕاشکاوی لەگەڵ خەڵکی کوردستان قسە بکەم. لە زۆر ڕێگەی ترەوە، لە زۆر شوێنی ترەوە جیاکاری کراوە لە ڕەفتارکردن بەرامبەر بە خەڵکی کوردستان. لەم ساڵانەی ڕابردوو 3.5 ملیۆن کەس دامەزراون لە عێراق، یەک کەسیشیان بۆ هەرێمی کوردستان نەبووە. یەک کەسیان بۆ هەرێمی کوردستان نەبووە. لە چاودێری کۆمەڵایەتی 7 ملیۆن کەس لە عێراق پارە وەردەگرن، تەنیا 72 هەزاریان لە کوردستانە، 1%. ئەگەر بە پێی ڕێژەیی بێ، دەبوایە ئێمە ئێستا 14% لە هەموو شتەکان بەر هەرێمی کوردستان بکەوین. 50 ملیار دۆلار قەرزی نێودەوڵەتی لە عێراق وەرگیراوە بە حساب بۆ پرۆژەکان، هیچی هەرێم لێی سوودمەند نییە، بەڵام لە دانەوەی قەرزەکان لە بەشی هەرێم ئەدرێتەوە. یعنی لە زۆر ڕووەوە ئەگەر تەماشا بکەن، ئەم جۆرە پێشێلکاریانەی کە دەکرێ، بەرهەمی کشت و کاڵی ناوخۆی هەرێمی کوردستان ڕێگری دەکرێت لەوەی بە یعنی هەموو جارێک، هەر جارێک بە بیانوویەک بۆ شارەکانی تری عێراق بڕوا، هەموو جارێ بەسەر ئێشە و بە کێشە و بە گرفتی چەند هەفتە و مانگ تاکو جارێک چارەسەری ئەم کێشەیە دەکرێتەوە. بڕیاری دروستکردنی 2000 قوتابخانە لە عێراق دراوە، یەکێکیشیان بۆ هەرێمی کوردستان تەرخان نەکراوە. بڕیاری دروستکردنی 150 نەخۆشخانە لە عێراق دراوە، یەکێکیشیان بۆ هەرێمی کوردستان تەرخان نەکراوە. و ئەبێ ئێمەش هیچ داهاتێکی ناوخۆییمان نەبێ، خۆمان هیچ نەکەین، ئەوانیش هیچمان بۆ نەکەن. چۆن دەکرێ؟ من باسی سیاسەت ناکەم و باسی ئەو کەسانەش ناکەم کە هەرچی بکەیت ئەوان تەنیا بڕیارێکیان هەیە کە پاساو بێننەوە بۆ ئەوەی دژایەتی حکوومەتی هەرێم بکەن. من ڕووم لە خەڵکی کوردستانە، بۆیە خەڵکی کوردستان قەناعەتی هەبێت ئەوەی ئێمە دەیکەین تەنیا و تەنیا لە پێناو خزمەتکردنی ئێوە و سەربەرزی ئێوەیە و بەردەوامیش دەبین لەوەی کە داکۆکی لە هەموو مافی خەڵکی کوردستان بکەین. هەموو مرونەتێکیشمان پێشان داوە و بەردەوام دەبین لەگەڵ حکوومەتی فیدراڵی بۆ دابینکردنی شایستە دارایەکانی خەڵکی کوردستان، بەڵام بە شێوەیەکی سەربەرزانە.